امسال دەستپێکی برنامەکانی با پێکردنەوەی پێشانگایە شێوەکاریە کە لەسەر ئاستی هەموو عێراق 150 شێوەکار بەشداریان تیا کردووە پاشانکردنەوەی پێشانگای کتێبمان هەیە و ئیشی دەستی فستیوالی گلاوش سرانسر کردستان و عراقش ناسراوه امسال او جوازه که ام پیشنگای که ام پیشنگایشه کاتیه او بو بزنن هنرمندی شێوەکارانی کورد چون آسیان هیا تیه کلبونی لگل هنرمندکانی عرب لهمو پارزگکانی اوانه بەشداری کردووە.